صلاة الليل الجماعات وأم فيديو أم دوباري كمان فيديو بيشو أجرسي بتاعن كرتو توزي صوت وشتاجي بأجنبو بشكو أم فيديو أم بأشتر بغني أشتيش يبو إزافة أغم لم فيديو بو امتحانك يبو جي تشوهشن ميما مصابي ون سوري زوري ببوكم تشوهشن ما أو امتحاني كهمانا ميما مصابي ون لەمە بەتە دەرناچێت ئەمێکی ئێستا باسیەکەم بە وردی دووبارەیکەنەوە ئیشاءڵڵا لەمە دەرناچێت دەرزێکی کە مەسەپەی من باسی کرد IIS بوو ئینتەرنێت ئینفۆرمێشن سێرڤیس یا وێب سێرڤەر کە بۆچی بەکارێت بۆ دانانی وێبسایتە لە ناو سێرڤەرەکە وێبسایتێکت هەیە ئەیکەیتە ناو سێرڤەرەکەوانی کلاینتەکانی ناو سێرڤەرەکە دەتوانن بچنە ناو وێبسایتەکان و ئیشی خۆیانی لەسەر وەرگرە بکەن ئەم ئیشە چۆن دەکرێت سەرەتا یەکەم شت بە چی دەست پێدەکەیت بە دابەزاندنی IIS بچیتە سەر سێرڤەر مانێجەر لە سێرڤەر مانێجەرە لە بەشی ڕۆڵا کە کلیک لەسەر ڕۆڵ دەکەیت لەم لاوە ئاد ڕۆڵ بەنجانی بە ئاد ڕۆڵە لە ئاد ڕۆڵە نێکس دەکەیت لێرە ئەمە ئەو ڕۆڵانن کە ئەتوانی دامەزێن ئەوی ڕۆڵانن کە ئەتوانی دامەزێن ئێمە لێرە چیمانەوێت وێب سێرڤەر IIS سەفحەیەکی لێی نێکس دەکەین دووبارە نێکس دەکەین لێرە ئەوەی کە زۆر زۆر گرنگ بێت HTTP سەفحەیەکی لێبە لە خواری شەوانەی هیچ شتێکی کەمان ناوێت تاکە تێبینی کە بیزانین ئەویش چییە ستاتیک کۆنتێنتمانە لەگەڵ داینامیک کۆنتێنت ئەمە لە کاتێک کە ئەگەر وێبسایتەکەت داینامیک بوو لەگەڵ وێبسایتەکە ستاتیک بووە وێبسایتانی ئەمە ئێستاکانە بە سیتی سادەن تەنها ستاتیکن بۆیە هەر ئەومان بەسە لە دوایشە ئەمانە گەر شتێکت بیرچوویان ئەم قوتوایە هەستت کرد ئیش ناکەڵ بەڕێ ناچێت پێی هیچ ئەتوێ شتێک زیاد بکەیت ئەگەر نێکستت کردبوو ئینستاڵا بوو لە دوای شای بێت ئەتوانی بۆی زیانکەی ترست لێی نەبێت لە دوایشە ئەتوانی بۆی زیاد بکەیت سا چاوەڕێیەکی تا داوازێ دابەزینەکەی لە ئیمە حەدا تۆزە زۆری پێچێت ئەگەر لاپتۆپی خۆتان پێبێ باشتریشە ئێستا ماڵی بە شێوەی بەسەرکەوتووی دابەزی بۆ نمونە تۆش بیرت چۆوە شتێک دابەزێنین یان یەکێک بۆ نەپیست بە داینەمیکەکەی داو نەبەزانەوە لە بەشی ڕۆڵە زائیدی تەنیشتی کەیەکی داوانێ وێب سێرڤەر کلیکی لە ڕاست دەکەین ئاد ڕۆڵ سێرڤایس لێرە ئەتر ئەوەی کە ئەتەوێت دیاری بکە و دابەزێنە بۆ شتێکی کە بیرت چۆمە لێرە هیچ زیان ناکەم ئەمەنەم بەسە دوای ئەوە چی ئەگەین ئەچینە بەشی ستارت لە بەشی ستارتە لە ئەدمینستریتیڤ تولز لێرە بەشێکمان بۆ زیا بۆ ئینتەرنێت ئینفۆرمێشن سێرڤیس ئەگەینەوانێ ئەم بەشەوانەی هەموو ئیشەکانی ئێمە لەسەر ئەمەڵاکەین ئەمە چیە ئەمە ئەو خزمەتگوزار ئەو ڕۆڵەیە کە داوام بڵەوە ئیشی دانانی وێبسایتە بۆ سێرڤەرەکەی کە هەمانە خۆی بای دیفۆڵت وێبسایتێکی تیایە لە دیفۆڵت وێب سایت بۆ یەکە سەیری وێبسایتێک وێبسایت چی تیایە لە بەشی سایتس خۆی ئاوایە ئەمە ئەکەیتەوە لە ناوچتە سایتس لە سایت ساستە دیفۆڵتەکە ئەمە خۆی وێبسایتێکە تیایەتی شوێن یەم وێبسایتە پێتان ئەڵێم لەکوێیە زۆر زۆر شوێنەکەی زەڕۆ وێبزانی لەکوێ ئەگەر بڕۆسەکەی ئیکا توانی پێت بەڵێت چی تیایە بۆ تێستیش ئەگەر تاقیب کەیت و زانێکی IIS-ەکەت ئیشەکە یان ئیش ناکە ئەمە ئاسیبمی لێتەکە مداخێنەوە ئەگەر دیقەتی بین کردیەوە بای دیفۆڵتەکە ئەم ڕەسمەیە نووسراوە ئینتەرنێت ئینفۆرمێشن سێرڤەر IIS بە هەموو زمانەکە نووسراوە بەخێر بێت ئەگەر ئەم ڕەسمەت بینی ئۆنلاینەکە بە سەرکەوتووی داوازی هەتا ئێرە نیوەی ئیشەکەت کردووە ئەوەی کە ماوە نیوەکەی ترە ئەم وێبسایتی کە خۆی تیایەتی چۆن تۆ ئیکی بە وێبسایتێک خۆت زیەکی ئەم وێبسایتە نەبێت خۆت وێبسایتەکە زیاکەی
چۆنێکی سەرەتا ئەو شوێنەی کە ئەو دیفۆڵتەی تیایە، ئەو مەرحەبەن وێڵکەم ئەوەی کە نووسراوە لەکوێیە؟ ئەستە سەر مای کۆمپیوتەر بێت لە هەچ کوێکەوە نیشتە ناو درایڤی سی. لە درایڤی سی ئەچیتە اینت، لێرەژە چیتە www.ru. لە ناو www تا ئەم دوانەی تیایە، ئەم دوانە چیانە ڕەسمی وێڵکەمەکەیە. ئەمەشیان بەو فایلەیەکە وێب براوسەرەکەی کارکەوانە. ئێمە چۆن وا بکەین ئە لێرە شتێکی خۆماندا بنین؟ ئەمە نەبێت، شتێک بێت خۆماندا بنین. یەکەم شت، ئایا ئەم فایلە فایلێکی چۆنە؟ HTML، ئەمە لەسەر HTML دۆکیومێنت، بەڵام ئێکستێنشنەکەی دیارە. مامۆستا پێوەند داوای لێ کردوین وتوویەتی وێبسایتێک لەگە خۆتانە بێنن، بەڵام تۆ بۆ نمونە ئەتەی وێبسایتەکە هەر لێ خۆش شتێکی بەسیت دروست کەی، پێویست ناکەی وێبسایتێکی قورس بێنی. ئەگە بیرت چوو حاڵەتێک لەم حاڵەتانە بوو، لە بەشی ئۆرگەنایزە ئەم ڤێرژنیان وایە، بەشی ئۆرگەنایز فۆڵدەر ئەند سێرچ ئۆپشنز. ئە لێرە ئێستا بەشی ڤیو چی ئەکەیت؟ هاید ئێکستێنشن فۆر ناون فایل تایپس، ئەمە کوژێنیتەوانە ئەپلایەکەی. ئۆکێ، ئەمە چی بکرد؟ ئێکستێنشنەکەم بەدەرخستەوانی. ئێستا ئەتوانم ئێکستێنشنەکەی دۆت HTML بیگۆڕم بە دڵی خۆم. ئەمە دۆست HTML ئەتوانم بیکەم بە HTML. باشە، بە دڵی خۆت ئەتوانی ئێکستێنشنەکان دەستکاریکەی PNG یاکەی بە JPG بە هەر شتێک بە دڵی خۆت. ئەمە تا ئێرە خوتوەیە، خوتوەیەکی تر کلیکی لای ڕاست دەکەیت، فۆڵدەرێک یعنی دروستی ئەکەیت، فۆڵدەرەکە بە ناوی خۆتەوە بە هەر شتێک دەمێنی فۆڵدەرەکە مانم IP. لە ناو فۆڵدەرەکە پێویستە بە چییە؟ پێویستە بەو وێبسایتەیە کە تۆ ئەتەویست لە سێرڤەرەکە ئەپلای بکەیت. تر وێبسایتەکە خۆت لێرە دروستی ئەکەیت بە فلاشێکی کەی تە ناوی، بە هەر شێوەیەکی بۆ خۆت دروستی کە. ئیسا من لێرە چی ئەکەم؟ خۆم وێبسایتێکی بەسیت دروست دەکەم. ئەم تێکستی ئەگەم بە HTML ئینتەرەگەم بەس ناوی شوێنی ناوێنم IT. کلیکی لای ڕاست ئەگەر ئەوە کەمانە هیچی تیانی بەتاڵە ڕاست HTML بەڵام هیچی تیانی، کلیکی لای ڕاست ئەگەم Open with کانە ئەمە ئۆپن ویس. لە ئۆپن ویس ئەم بچی کەمون بە نۆت پادێ، بە نۆت پاد ئەو شتی کە لەوێ بە خوێندوومانە هەیە دوو باگی HTML سەردە تاگی HTML ئەگەمە دایخەمە تاگی هێدمان هەیە لە دوای تاگی هێد و تاگی چیمان هەیە؟ تاگی بەدیمان هەیە، بۆدی دایخەمە. ئەمە بەسیترین کۆدە ئەگەر تۆ بینووسی، ئیتر لە ناو بەدیە بە دڵی خۆت شتێ بنووسە. بۆ نمونە من پی ئەگەن نووسم، یان ئێچێک ئەگەن نووسم بۆی گەورە بێت، ئێچێک ئەگەن نووسم ئەمە نووسم ئێچێک ئەگەر دایخەمە هەلۆ. غەزنیەکەی کۆنتڕۆڵ ئێس غەزنیەکەی دایخینەوە. ئەگەر ئێستا بیکەینەوە ئەفوو بە چی بیکەینەوە؟ بە نۆت پاد ناکلیکی لای ڕاست بە ئینتەرنێت ئێکسپلۆرەرەکە بیکەینەوە، ئەنووسرێت هەلۆ. جارێکانە گرنگ نییەوە، ئەمە هێلۆکەیە کە نووسیومانە، بەڵام ئەمە چییە؟ ئەمە بە پاس هێناوێت، من بە پاس نامێت. بۆ نمونە ئەم سێرڤەرەی هەمە دۆمینێکی هەیە، دۆمینەکەی www.hana.com. ئەمە من ئەوە نووسی بچێتە ناو ئەو وێبسایتەوە کە منامە، بەڵام چۆن وای لێ ئەکەین؟ ئێستا ئەو عەمەلی کە مامۆستا پێوەندامان لێ ئەکا، تا ئێرە چی ئەکەین ئەوەی کە کردوومانە؟ هاتوینێتە ناو درایڤی سی. لە درایڤی سی هاتوینێتە ئینت پاپ.
Les ratings www.root. Les fabriques mandrus kirdwa. Faili qui est normal de kirdwa. Ta erreur est chez les garons à cuisine. Le nom Internet Service, Internet Information Service, à chi akin. Au faili ka hamana zi akin. Website est druze akin. Website est druze akin pour serveur à la kaka. Akin nous y a www.hamad.com, un website à kata. بو شتي كي جوي بزاني دومين كاني محل بناوي تشي او يبو او يجد نتزاني سام بچي ازار دبليو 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 دوت خم دوت او خم بو نو نو دبي شون تشي تاني لا بشي اكتيف دايركتري يعني دي ان اس لا دي ان اس اكا اصلا ترى شو دي ان اس لما حد دي ان اس نام زيرو بيكرو هل بيكرو حتى بوكي ذا فورورد لوك اب زون الي ري دو فايلي دي فايلي كي دونات عاده ناوي هنا قسمنا لقطيب www.hamad.com لما حدش تشي اكي بيتا دي ان اس سيرفر دي ان اس لانس دي ان اس دوائي ناوي كمبيوتر اكا كي تاني فورورد لوك اب زون ليرا تشي دو زي تاني دوم دانا ناوي دومين اكي غلط نام محد كورد فيو شتي تشي بقى كورد فيو دوت كوم دين تشي اكي لسر سايد اتواني كليكي لاي راست كي اد ويب سايت كي اشتواني هل ليرو اد ويب سايت كي بدل خود من كليكي لاي راست لسر كمو اد ويب سايت اكم اد ويب سايت مجموعه اشتي تي ابر يكي تو يكم شد سايت اكا ناوي شاني بدل خود ناوي نت كم بدل خود حز ناوي شاني ناوي نت يس بشي اما اندس كالي ناكين بولاك واز لبنا بشي دوميا فيزيكال باس فايلكت لشو دانو بموتي تشي فايلك قبل لناو درايفي سي اند باب رشيت دبليو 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 روت دبليو دبليو روت فولدر كمان هي بنامي اي تي او فولدر كمان تا ايرا فولدر كمان بودي علي كيردو او فولدر كا ويب سايت اكيد يا برتو ويب سايت اكيد تو غير يك نيش تشي شي تي ابي اما يكي تناو يك فولدر واني او فولدر ليرا دياري كلي كاكا ويب سايت اكيد ملو فولدر يعني وزنم دو اینی خواه رو بینه وره ایره جوری اینه که چون بید با HTTP بید HTTP S شیتی هایه HTTP تی HTTP S HTTP پورتا که هشتا هایه خوی نسره ها IP ادریس اتوانی نیریتی بلان بیتی باشتره من ام IP ادریس IP سر کمپیتره که که بستاتیک بیمی هاو یک پینجم ماو دیتر لمحه IP ستاتیک من خیندو که چون ادری با کمپیتره کن بوی باسم نکردو تاوانی خوی تی آی تی پی ویست ایجن اگر ندره بو پی ام آی پی وکو ایجن نکردن ایش اگر چیشین یا بلا هم اگر توی با آی پی بسید ویب سایت اکتو نتوانید میر دوش لانی چیش رو بود روز که باشتر رو های کمپیتر اگر ستاتیک آی پی بود اگر ایشی نکرد انجاوی لکن هاس نیم و ریابه لحاس نیم چی انوسید او دومینی که پیموتن بس ایمن www.com دوت کام او شنی که چون سیرم که نوی چی بو لیره توش همه نو انوسی اوکی یکم استا من ویب سایت یکم دروس کردو نوی تیستا باشتا اما بی بینم اچون لنو اینترنت اکسپلورر که بو اینترنت دندراو انوسا خانه www.خانه .com اینترکم سیرکم اچه تناو ویب سایت اکم بلام ایره رکم هیو ایره رکم چیا اله امال لناو لیست اکانی اما یا نیه لیستی کنفیگر اکانا نیه ام ایره رد بینی چوار سال سیا پوین چوار ده چوار حلیه بی زور زور آسانه بشی اکد هیا لناو بشی سایت اکی کتانه بشی اکی پیلن کلیگ لسر تیست اکم نامی دیفالت دوکیومنت ها دیفالت دوکیومنت ای چی اکید دبل کلیکی لسر اکید لیره فایل لسر اکی اکن که تو عادتا ویب پیج اکید های درستی کرده ویب سایتی فایل اکی سر اکی های هوم پیج اکید های خلق لیو داخل های دی چی اکید او هوم پیجت بو ارزی اکید من لیره اگر سیدی کن درچمه درایوی زیست کمپیوتر درایوی سی نیپا دبلیو دبلیو روت
it.html أما فايل سلكي بي منه دي شي أكيد أما هاتي تائرة دوكيومنتها بابشي ناو السادة ديفولت دوكيومنت لا ديفولت دوكيومنت دبل كليك أكيد دي تائرة أداكي لا أدا أنو سيشي it.html ناوي أو فايلي ك لناو إنت بابا أما يساشين كت أو فايلن بو زياك استا اگر بسمو انترنت اكسبلورر بنسمو على www.hana.com ابينين بيكشا هذا نو ويب سايت كما نسرابو هلو اما هم اوشتي كما مصابي وندعو مالية كامل بدور الرجي باسم كدو اگر خود دانشين يك جار بوردي بيكي تاني ایشی پیانز دقیقه تنها و تنها چی اکید لیره سرطا چی داوازینید لبشه رولکانه ادرولکی تو ویب سرور داوازینی دو ایک ویب سرور داوازن لناو www.root لناو اینت با www.root فعیلی بو خود روز اکید تو ویب پیج شکی تنه بدلی خودی تر ویب شکی تنه خود لیره درستی اگه چون لما و خازه کرو یه نه تا چشه نه درست کرنه گیل ویدیو کشت یه تیشتی چی بسیدی آه درست کن دوی او اچی تسر ادمینستریتیف تول لادمینستریتیف تول اینترنت اینفورمیشن سرویس اگه تانیو الیره سایت اکمان زیاکن دوی او که سایت اکمان زیاکر تول کلی لسه دیفالت اکن لیرش چی اکین ناوی او ویب سایت باز ابی بی دل نابی تو که امن دیاری کردو پنجم نی بامو انجام سی سکتی فانتا که لیر او فایلیت که بو بی پیج سری که کتا زیای که با ادو ناو که اینو سی زیای که دو اتر بو گرران با دوایا لنا انترنت اکسپلورر و تنها و تنها اینو سی توان ناوی دومین اکمان www.hana.com ابینین کنی کلو تر اما او یکم آمسا پیون داوی کردو شوی پینز دقیه اگر دست لسری رابط لسا ایتیاب کن انشاءالله درجی تاوی نمتیه انشاءالله قرز نیو هر چیش دان نزانیم لخزمت دانم سبکن بسر چا